ام پێم وابوو ئەو کاتە بوو کە بووم بە دایک کەشە نەمبوو بەڵام دوایی نە با خوشکبراشی نەبێ بۆ نەی بەخشێت زانیتی ئێستا ئەو پرسیارە زۆر لەسەرتان دەکەوێت ئەوە دانن مشکلەم نییە خۆشترین ڕۆژ ئەوە بوو کە گورسیلەکەی من گونجا بۆ جیڤارەگرام بەڵام بۆ باسمی یام هەڵبژار قسەی گەورە دەکەن دەڵێن وا ئازابن وا بن وا بن زۆر شتێکم لەبیرە نامەوێت باسی کەم تەلار هیرانی کێیە و چۆن بوو بە تەلاری ئێستا کە هەمووان دەیناسن تەلار هیرانی پێش ئەوەی ئەکتەر بێ کچی پیاوەکی شۆڕژێڕی نیشتیمان پەروەری ئازا و ئەوەندە مرۆڤ دۆست و ئەوەندە با بڵێ بڕوای بە مرۆڤ بوون هەبووە وای کردووە کە کچەکانی شانازی بکەن و ئەو بوارانەی کە کاری تێدا دەکەن وەکو تەنیا ئامرازەک نەبێ بەڵکو ئامانجێک لە دوایەوە هەبێ بۆی ئەم دەڵێم تەلار هیرانی پێش ئەوەی بێتە تەلار هیرانی ئێستا کچی ئەو شێرە پیاوە بووە جەمال هیرانی چی وای کرد شانۆ تێکەڵ بە خوێنە دەبێت هیچ کات بیرت لەوە کردبوویەوە ئەم پێم وایە منداڵ ئەو کاتەی کە بیر دەکاتەوە پێویستی بەوەیە بوارێک هەڵبژێرێ یان پێویستی بەوەیە بتوانێ ئەنەرژی و خۆشی و ناخۆشی و بیرکردنەوە و هەستەکانی بەڕێگایەک پەخش بکات یا با بڵێ بەڕێگایەک وا بکات کە با بڵێ جوانی و ئارامی بینێتەوە بۆیە ئەمن کە منداڵ بووم وامزانی لە مۆسیقا دەتوانم ئەو بوارە بینمەوە و تێیدا سەرکەوت بووم بەڵام دواتر بۆم دەرکەوت نەخێر شانۆیە ئەوەشی کەوای لێکردم زیاتر بتوانم لەو بوارە سەرکەوتن بەدەست بێنم بە پلەی یەکەم خێزانەکەم بوو داکم و بابم و خوشکبرایەکانم و بە پلەی دووەمیش ئازایەتی خەرمان هیرانی خوشکم بوو کە پێش من شانۆی خوێند و وای لێکردم زیاتر ئەو بوارە لەلام خۆشەویست بێت کورد لە شانۆ و فیلم و سینەما گەیشتۆتە ئاستێک کە بتوانێت لەڕێی ئەم هونەرەوە من لە ملی وڵاتانی دیکە بدات؟ نا، جارێ زۆر چووە ڕەنگە بڵێ هەوڵدان هەبێ و ڕەنگە ئەو هەوڵدانانەش جارجار هەوڵدانێکی زۆر جددی و جوان بێ بەڵام بەداخەوە لەبەرەوەی کوردستان لە هیچ بوارێک ئەو ڕێگای پێنەدراوە کە شان بەشانی وڵاتانی گەورەی پێشکەوتوو بدا و چدایی شانۆ و دراما و نواندن کە لە وڵاتەکەی خۆشمان بایەخی پێنادرێ بۆی ئەم پێم وایە جارێ زۆر زووە باز لەوە بکەین شان لە شانی وڵاتانی دیبدەین چەند کەسێک لە خێزانەکەی ئێوە تووشی نەخۆشی گورچیلە بوون کاتێک براکەتت ڕزگار کرد بە بەخشینی گورچیلەیەکت چه هەستێکت هەبوو خۆشترین هەستی ژیانم ئەم پێم وابوو ئەو کاتە بوو کە بووم بە دایک کەشە نەمبوو بەڵام دوایی نە خۆشترین هەست لە ژیانمدا ئەوە بوو کە توانیم جیڤارای برام لە مردن ڕزگار بکەم جارجار ئەوەی بە ئازایەتی نابینم بەس چونکە هەستەکە زۆر خۆشە کە تو دەتوانی مرۆڤێک ڕزگار بکەی ئەوەیە کە وام لێدەکات زۆر دڵخۆش بم ئەگەر نام پێم وایە مرۆڤ ئەگەر بتوانێ بە گورچیلەیەک بژیە با خوشکبراشی نەبێ بۆ نەی بەخشێت تەمەن یان با بڵێ ژیان هەتا هەتایی نییە بۆیە تا پێمان بکرێت زۆر باشترە بتوانین کەسێک دڵخۆش بکەین کەسێک لە مردن ڕزگار بکەین تەلارخان دڵی ناسکە و زۆر کات دەگریت چی وا تێدەکات زیاتر بگریت زۆرترین کاتەکانی کە دەگریت بۆ کێیە دڵناسکی من و گریانی منی زۆر ڕەنگە بۆ منداڵی بگەڕێتەوە لەبەرەوەی بە حکمی ئەوەی کە ئەمە خێزانێکی شۆڕژێڕ و سیاسی بووینە زۆربەی مەئسات و ئەو ناخۆشیانەی کە بە کورد هاتووە ئەمە بەشی شێرمان تێدا دەستکەوتووە بەداخەوە ئەمن بە بیرما بابمیان فراند لە ماڵێ شەهید بوو نەگەڕایەوە بە بیرما برا گەورەکەم تەرمەکەیان هێناوە کە لە لادەیەک نێژرا بوو پێش مەرگە بوو شەهید بوو
زور شتی کم لبیره نامه بازی کم. هاو سرکت تا چند پشت دگری لکارکاند؟ پیاو لای تو چیه؟ سرتم با هاو سرکم دست پیدا کم پیاوی راستی و اپسان مو که هاو سرکم پیاو که لهمو خوشی و نخوشی کنم بجداریم لکات پیاو که بروی تواوی پیم هیا پیاو که دزانیت جنیش مروفا قد بیر لوی نکاتو او پیاو امن جنم بلکو وکو مروف تمشای من دکا اوشتانی که هز دکا بخوی حقی هی و دلخوشی دکا و سرکوتوی دکا و وایلی دکات که مروف چی باش بید اوش بو من دکا و اگر بیشین باسی پیاو کن امن باسی پیاو باشا کم هموی لها سرکم دوزیوا بلا مگر بیتو باسی پیاو بکم امن قد وکو جنچی فمینیست بیر ناکموا جن جن پیاو پیاو هر دکمان ماف من هیا هر دکمان کمالگاه پیگ دینین هر دکمان جوانین بلام قد دریش دال درینه کمو خوم و کجنه چی مینه چی نازکو جوانو ازاده بینمو بایخ بخوم دادم تلر هیرانی به سخت یکانی جیانی تیه پاریوا چی تیه بو اوانی دیانویت استنگ کم ببرن؟ زور جار اوانی که از مونیان هیا لگل برزیونیز میشیان مابلای زورتر چون که همون من به برزیونیز میشیان تیدا پارین قصه گوره دکن دل نوا آزا بن نوا بن نوا بن امن اوانا با آزا دبینم که ده توان نوا بکن بلانی کمو بدمیش او بلن بلان براستی اصانیه که تو کمالک سختی دیت بیه و خود آزا نشان دی چون که همیشه اوانای که سختیان دیو بطایبه تیج لمن دالی ده اون درنگ دانوی بسریان ده هیا گیچ کترین شد دیان گرینی گیچ کترین شد وان لی دکات هستیار بن بویا امن بدیوا بو دیوی که بابلین آزایتی تیدا پیان دلم انگو زور آزان که دتوانن لو سختیان جیان مروفا چی باشتان لی در پتیو بتوانن بوارکانی او بوارانی که حالتام جاردوا یعنی او بوارانی که کاری تیدا دکن سرکو تو بون تیدا و با دیو چی کش دلم براستی همو اوانی که بو سختیان داروشتون با رنگ بلم نسبت چی کمیان زور همو من پیویس من بویا راوشکاری نفسی بینین دکتوری نفسی بینین بوی وامالی بکات بتوانی با قوت تر بینو نرمونیان ترو ازاتر درکوین نخوشترین روش دای تو کی بو؟ هر وحا خوشترینیش؟ رنگا دیسانو بکرم و سر و پرسیاران پیشو که پیتان گتم و رنگا لکتونی هبه لولا مکانم خوشترین روشم با من لدائق بونیشن بو پیشتر کوام دزانی لدائق بونیشنه گرنگ ترین کسی جیانم بلام خوشترین روش او بو که گرسی لکه من گنزا با جیوره برم دلان تلر هیرانیش جر جر دماری تورایی دی گرد بلام خوشناوه راست خوشناوه کن دوی نیو روزیاتر دماری تورایی دی انگرد زنی چی استا او پرسیار زور سرطان بکنی او دانن مشکلم نیه چون که خوشناو کن تو را دبین که که امن پیم وایا مسئله خوشناوی نیه که امن اون ده حساسم ناراست و خود توانن ولامی او حساسی من لپرسیارکانی پیشو ببینن لم دالی و ببرتاو موا کسی عزیزم روشتون شهید بون مال من تالان کراوا کسو کارم کوتونه تا زندان و زور هنا خوشی کم دیتوه که استانه توانم نباسیب کم و رنگا لا شعورم ما بتوه نمیوید باسیب کم
بويا من دان بو دادنيم بلا من زو زو تورا دبم زور هستيارم بلا مول ما ناي اونيا لبروي خوشناو چونك خوشناو كان اگا تورش بن اون دخل چي جوانن اون دخل چي گرينگيان هيا صافي هيراني نمونو يكلوان هیچ خونه کته چاوری بی تو پی نگیشت بید؟ نه امن بگریان بی، بهاری خون بی، بعزولین بی حول دادم خونه کنم بین مدی امن خونه هیوا دانانم بوده هاتو خونه هیوا بو استایا چون که رنگ بیانی بمرم بویا سپاس بخوا خونه هیوا کنم اون دی دموی هنا و متدی کته چی جوانم هیا شانو دکم بروا بخوم جنچی اعظم پیوستم به دستی کزنیا خزانه چی خنزیلم هیا مالکه تی دبجیم مروف لو زیاتر سی دوت لو کوتایانا و دوای درکوتن مل ادیابین کمالت کانال و شوینی جیواز به خوش حالی او داده دکن که تاوبی کوتنه کم. بله من بو بس میدیام حال بشارت. الی برای هر دکم کمالت گنجی بتوانه کمالت کسی پرفشنال لپش او دراما نه لپش او برنامه او کانالن بابلی. مشان ازی دکم که استعلقال ایوم. چون که دزانم همیشه باز میگه آماده دپیکه همیشه باز میگه دتیتا همو مال کن لبروی رازگویه سپاس بو بریفانجان سپاس بو اوکاست جوانی که امروز برنامه انتو مارکر